بەخێربێن بۆ ئەم ڕاهێنانە، ئەمڕۆ بە هێواشی ئەجوڵێین بۆ ئەوەی بتوانین هەناسەی ئوجاییمان بەهێز ڕابگرین و مەسوولکەکانی پشتمان بکەینەوە. ئەمە زۆر باشە بۆ ئەوانەی کە ئازاری پشتیان هەیە. سەرەتا بە داخستنی چاوت دەست پێ بکە و هەناسەت بە هێواشی بێنە ناو سنگ و سییەکانت. ئەتوانی لە ئێستاوە هەناسەی ئوجایی بەکاربێنی. چەناگەت بێنە خوارەوە بەرەو سنگت کە هەناسە هەڵمژی سەرت بەرز بکەرەوە بۆ لایەک و ملت درێژ بکەرەوە تا مەسولکەکانی ملت بە تەواوەتی ئەکشێ کاتێک هەناسادەی بۆ دەرەوە چەناگەت بێنەرەوە بۆ خوارەوە چەند جارێک بە هێواشی ئەم کارە بکە بۆ ئەوەی مەسولکەکانی ملت بتوانن بە جوڵەیەکی خاو بکشێن. ئەگەر هەستت کرد ئامادەیت ئەتوانیت دەست پێ بکەی بە ئەنجاندامنی بازنەیی تەواو. کاتێک هەناسە هەڵمژی بە هێواشی سەرت بسوڕێنە لە دەوری ملی خۆت و هەناسە بدە بۆ دەرەوە و چەناگەت بێنەرەوە بۆ خوارەوە بۆ سنگت. جارێکی کە بیکە و بەس ئەمجارە ئاراستەکەی بگۆڕە. بە هێواشی ملت بێنەرەوە بۆ ناوەڕاست. دەستی ڕاستت بێنە خوارەوە لە تەنیشت خۆت، هەناسە هەڵمژە و قۆڵی چەپت بێنە بۆ سەرەوە و بڕبڕەی پشتت ڕاست بکەرەوە. هەناسە دەربێنە و قۆڵت بێنە لای ڕاست و لێرە بمێنەرەوە. مەهێڵە قۆڵەکەت بکەوێتە خوارەوە. هەناسەت بێنە ناو سنگ و پاراسۆکانت. بە هێواشی خۆت ڕێ بکەرەوە و با دیوەکەی تر بکەین. دەستی چەپت بێنە خوارەوە و دەستی ڕاستت بەرز بکەرەوە. هەناسە دەربێنە و قۆڵت بهێنە لای چەپ. لێرەش قۆڵت بەهێز بهێڵەرەوە. بە هێواشی خۆت بێنەرەوە بۆ ناوەڕاست. ئێستا با کەمێک خێراتر ئەم کارە بکەین. هەموو جارێک کە هەناسە ئەدەین ئەجوڵێین. هەر جارێک هەناسە ئەدەی بۆ ژوورەوە قۆڵێکت دێتە سەرەوە. هەموو جارێ هەناسە ئەدەی بۆ دەرەوە قۆڵت ئەبەیتە لایەک. بەردەوام بە لەم کارە بە خێرایی هەناسەی خۆت. ئینجا بە هێواشی هەناسە بدە و خۆت بێنەرەوە بۆ ناوەڕاست. دەستت لەسەر چۆکت دابنێ و سنگ و سەرت بەرز بکەرەوە. بەشی سەروی جەستت بۆ پێشەوە بسوڕێنە کاتێک هەناسا دێی بۆ ژوورەوە، کاتێک هەناسا دێی بۆ دەرەوە خۆت بێنەرەوە بۆ دواوە، لێرە پشتت خڕ بکە و چەناگەت بێنە خوارەوە بۆ سنگت. بەم شێوەیە هەناسە بدە هەموو جارێک. سەرنج بێنە لەسەر بڕبڕەی پشت و سێبەندت. ئەتوانیت دەست بکەیت بە جوڵەکردنی ئاراستەی پێچەوانە. بەردەوام بە لە گوێگرتنی هەناسەت. بە هێواشی خۆت بهێنەرەوە بۆ ناوەڕاست. دەستی ڕاستت لەسەر چۆکی چەپت دابنێ. هەناسە هەڵمژە و پشتت ڕاست بکەرەوە. هەناسە دەربێنە و سەیری سەر شانی چەپت بکە. بڕبڕەی پشتت بسوڕێنەوە. چەناگەت بەرەو خوارەوە بهێڵەرەوە و هەناسەت بێنە ناو سنگت. بە هێواشی ئازادی بکە و بچۆ بۆ لایەکی کە. ئەمجارە دەستی چەپت لەسەر چۆکی ڕاستت دانێ، لە بیرت بێ سەرەتا هەناسە بدەیت و بڕبڕەی پشتت ڕاست بکەیتەوە، دواتر ئەتوانی هەناسە دەربێنیت و بسوڕێیتەوە. بە هێواشی خۆت بهێنەرەوە بۆ ناوەڕاست. دەستی چەپت لە پشت سەرتەوە دابنێ. هەناسە هەڵمژە و سنگت بسوڕێنە بۆ سەرەوە. هەناسە دەربێنە و ئانیشکت بێنە خوارەوە بۆ چۆکی ڕاستت. سێ جار ئەم کارە بکە. بە هێواشی خۆت بێنەرە بۆ ناوەڕاست و بیگۆڕە بە دیوەکەی تر. دەستی ڕاستت لە پشت سەرت دابنێ و سەرەتا هەناسە بدە و سنگت بەرز بکەرەوە، هەناسە دەربێنە و ئانیشکت بێنە خوارەوە بۆ چۆکی چەپت. لێرەش سێجار ئەم کارە بکە. زۆر باشە. هەناسەی ئوجایت بە بەردەوامی بهێڵەرەوە و وەرە سەر دەس و چۆکت. قورسایی مەخەرە ناو شانەکانت. هۆڵ بە شانەکانت بەرز بکەرەوە وەکو ئەوەی من ئەبینی. هەناسە هەڵمژە و بەشی خوارەوەی پشتت بە ڕێ و زەوی ئازاد بکە و سنگ و چەناگەت بەرز بکەرەوە بۆ سەرەوە. هەناسە دەربێنە و چەناگەت بێنە بۆ سنگت و ناوشانت بەرز بکەرەوە. چوار جارێ تر بەردەوام بە لەم جوڵەیە. سنتت بخەرە خوارەوە سەر پێیەکانت و قۆڵت درێژ بکەرەوە. ناوچەوانت بێنە خوارەوە و ئارام بە بۆ ئەوەی پشتت ئیسراحەت بکا. بە هێواشی هەناسەی ئوجایی بدە. وەرەوە سەر دەس و چۆکت. ئەمجارەیان هێمان جوڵە ئەکەین بەڵام لەبری ئەوەی بچینە سەرەوە خوارەوە بازنە لە لایەکەوە بۆ لایەک تر دروستەکەین. هەناسەت ئازاد بکە بە ویستی خۆت چونکە ئێستا ئەبێ سەرنجت لەسەر جوڵەکە بێ. ئێستا ئاراستەکەی بگۆڕە بۆ پێچەوانە. بە هێواشی خۆت بێنە ناوەڕاست و لەسەر پێ دابنیشە. قۆڵی ڕاستت بێنە ژێر قۆڵی چەپت و دەستەکانت بەیەکەوە دابنێ. ناوشانت پاڵ بنێ بۆ دەرەوە و قۆڵەکانت بەرز بکەرەوە. دووسێ جار هەناسەی قوڵ هەڵمژە ناو سنگت. قۆڵەکانت ئازاد بکە و کەمێک شانت بجوڵێنە. ئێستا قۆڵی چەپت بخەرە ژێر قۆڵی ڕاست و دەستەکانت جارێکی تر بەیەکەوە دابنێ. بە هەمان شێوە ناوشانت پاڵ بنێ بۆ دەرەوە و قۆڵەکانت بەرز بکەرەوە. لێرەش دووسێ جار هەناسەی قوڵ هەڵمژە ناو سنگت. قۆڵەکانت ئازاد بکە و کەمێک شانت بجوڵێنە. هیوادارم پشت و مێشکت ئارامتر بوون دوای ئەم ڕاهێنانە. تا جارێکی تر یەکتری ئەبینینەوە ئاگاتان لە خۆتان بێ خواحافیز.